هاتوچۆی ئەم ئۆتۆمبیلە سەربازیانە لە بۆشایی ئەمنی نێوان پێشمەرگە و سوپای عێراقا. هەرکاتێک ئەم هێزانە گومانیان لە جووڵەی چەکدارانی داعشە بێت، ئەوە بەدوایاندا دەگەڕێن و ڕووبەڕوویان دەبنەوە لەو بۆشایی ئەمنی کە هەیە لەگەڵ سوپای عێراقدا. لە دوای 16 ئۆکتۆبری 2017ەوە کە پێشمەرگە لە سنووری کەرکووک نەماوە، جموجۆڵی چەکدارانی داعش بە جۆرێک زیادی کردووە کە هیچ هەفتەیەک تێناپەڕێت چەکدارانی داعش هێرش نەکەنە سەر هێزەکانی عێراق. بۆیە ئێستا هێزە عێراقەکانش گەیشتوونەتە ئەو باوەڕەی کە دەبێت بۆشایی ئەمنی نێوان پێشمەرگە و سوپای عێراق بە هێزی هاوبەش پڕ بکرێتەوە. هێزەکانی پێشمەرگە دەڵێن لایەنی عراقی ڕێگر و بەربەستی سەرەکی بەردەم پێکهێنانی هێزی هاوبەشن، چونکە پێشمەرگە هەموو ئامادەکاریەکانی تەواو کردووە و چاوەڕێی وەڵامی سوپای عێراقا. بە حەیاتی ئەوەندە دەوڵەمەندنەوە ئەو هەموو یەدەکەی لە زێڕ و لە دراو هەیانە تا ئێستا عێراق شوای بەخۆی نەبینیوە. ئەی بۆ ئەمە هەموو ئەحتیاتەیە کرێ، بۆچی پارە نییە بۆ ئەم دوو لیوان مشتەرەکە، یعنی پارەکەەوە نە زۆرە لە دراوی عێراق زۆرترە لەوەی کە هەیەتی نەخێوانە، بەڵام پێم وایە جدی نین، چکگە جدی بن لە ماوەی 40 سەعات ئەتوان جێبەجێ بکەین. بە درێژایی زیاتر لە 1000 کیلۆمەتر بۆشایی ئەمنی نێوان پێشمەرگە و سوپای عێراقا، هیچ هێزێک تێیدا جێگیر نەکراوە. بۆیە بەردەوام ئەو بۆشایە ئەمنیە شوێنی جووڵەی چەکدارانی داعش بووە. ئەوە جێهێمە خۆبنیە حەتۆنێکی پڕوسە یاڵای پێدی پرڤەرچیتن بەردەوام ئەف تهدیدە سەر هەرێمە کوردستانی و وەندەوەرە و خەڵکی هەرێمە کوردستانە. یەلێ مخۆبن حکومەتە عێراقی وەکو پێویست حەتۆنێکی لەس بی بۆبەتی نەگیرە بوو جۆرە سەرکردنەوەی. پێشنیازی پێکهێنانی دوو لیوای هاوبەش کە لە سوپای عێراق و پێشمەرگە پێک دێت بڕیارە لە هەنگاوی یەکەمدا لە باشوور و ڕۆژاوای کەرکووک جێگیر بکرێن، کە ئێستا ئەو ناوچانە لە ڕووی ئەمنیەوە وەزیان خراپە و بەردەوامدا عێز جووڵەکانی لە زیاد بوونە. سۆران کامران، کوردستان 24، کەرکووک.